ئاو و ئاگر بەرۆکی هاوڵاتیانی تورکیا بەرنادات. تەنیا چەند ڕۆژێک لە دوای ئاگرە فراوانەکانی دارستانەکانی تورکیا، شەپۆلێکی بەهێزی بارانبارین چەند پارێزگایەکی ئەو وڵاتەی گرتووەتەوە و بەهۆیەوە دەیان کەس گیانیان لەدەستدا و زیانێکی مادی زۆریشی خستووەتەوە. سەرۆکایەتی بەڕێوەبردنی کارەسات و دۆخە لەناکاوەکان لە تورکیا کە بە ئافاد ناسراوە بڵاوی کردووەتەوە، ژمارەی ئەو کەسانەی بەهۆی لافاوەکانەوە گیانیان لەدەستداوە بۆ 44 کەس بەرزبوونەتەوە و پێشبینیش دەکرێت ژمارەکە بەردەوام زیاد بکات. لافاوەکان زیاتر ناوچەکانی ڕۆژاوای دەریای ڕەشی گرتووەتەوە، بە تەنیا لە کاستامۆنۆ 34 کەس و شەش کەسیش لە سینۆپ گیانیان لەدەستداوە. هەوڵەکانیش بەردەوامن بۆ دۆزینەوەی ئەو کەسانەی بێسەروشوێنن. لافاوەکان پێنج ڕۆژە دەستیان پێکردووە بەپێی پێشبینییەکانی کەشوهەواش پێناچێت بەمزووانە کۆتاییان پێبێت. دەزگای کەشناسی تورکیاش بڵاویکردووەتەوە، لە هەریەک لە پارێزگاکانی ئەرزەڕۆم و ئازربایجان و ئەردەخان و قەرس و دەرسیم و ئاگری و ئیدر پێشبینی هەورە بروسکە و بارانی بەلێزمە دەکرێت، بۆیە هۆشداری دروستبوونی لافاو لەو پارێزگایانە دراوە. میدیاکانی ئەو وڵاتە بڵاویان کردەوە لە شارۆچکەی فاستا لە پارێزگای ئۆردو 781 کرێکار کە بەهۆی بارانبارینەوە مەترسی لەسەر ژیانیان دروستبوو بۆ ناوچەیەکی ئارام گوازراونەتەوە. هەرچەندە لایەنە پەیوەندیدارەکانی حکومەت تواناکانیان بۆ ڕزگارکردنی هاوڵاتیانی ناوچە کارەساتبارەکان خستووەتە گەڕ، بەڵام هێشتا نەیانتوانیوە بە هانای ئەو کەسانەوە بچن کە بەهۆی لافاوەکانەوە ماڵ و حاڵیان جێهێشتووە و ئاوارە بوون. تورکیا تاکە وڵات نییە کە ئێستا ڕووبەڕووی ئاگر و لافاوی بەهێز بووەتەوە، بەڵکو چەندین وڵاتی وەک ئەڵمانیا و یۆنان و ئیتاڵیا و ئەمریکاش هەمان دۆخ لە چەند ناوچەیەکیان دروست بووە کە ئەم ڕووداوانە وەک زانایانی کەشناسی پێشوەخت هۆشداریان داوە بە سەرەتای دەرکەوتنی کاریگەریە فراوانەکانی تێکچوونی کەشوهەوای زەوی ناودەبرێن. لەلایەکی ترەوە دانیشتوانی بەشێک لە شارەکانی تورکیا بەتایبەت ڕەگەزپەرستەکان کەوتوونەتە گیانی ئاوارە سورییەکان و بە هۆکارێکی کارەساتەکانیان دەزانن. بە پێی ئەو دیمەنانەی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو کراونەتەوە لە چەندین ناوچەی ئەو وڵاتە پەلاماری ئاوارە سورییەکان دراوە و شوێنی کار و ماڵەکانیان سوتێنراون. پۆلیسی ئەنقەرە ڕایگەیاندووە، زیاتر لە سەد کەس لە توندڕەوەکانی ئەو شارە دەستگیرکراون.